پێشەنگین و بێباکین، ئێمە چوست و چالاکین، پێشەنگین و بێباکین، چرا دادەگرسێنین. قوتابە خۆشەویستەکان سڵاوتان لێبێ. ئەمڕۆ دەمەوێت باسی شتێکی زۆر گرینگتان بۆ بکەم کە ئێستا لە ئارادایە شتەکەمان. ئەو شتەش چییە؟ کەمئاوی. دەبینن لە شاری هەولێر لەو پایتەختە خۆشەی بەو گەرمایەی ئاو زۆر کەم بووە. هەموو گەڕەکەکان، زۆربەی گەڕەکەکان بە دەست کەم ئاویەوە دەناڵێنن. جا هۆیەکەشی چییە؟ بە ڕای خۆم هۆیەکەی ئەوەیە کە هەندێک کەس زۆر بێویژدانانە ئاو سەرف دەکەن. زگی بە گەڕەکەکەی تر ناسوتێ یان زگی بە جیرانەکەی ناسوتێ. ئەمن زۆر جار گوێم لێ بووە دەڵێ بۆ خاتری خوا چوار خانوو لە خوار ئێمەوە ئاو دێ ئێمە ئاومان نایە، یاخود گەڕەکەکەی کۆڵانەکەی ئەو دیومان ئاویان هەیە ئێمە ئاومان نییە. بۆیە ئەمڕۆ دەمەوێت باسی ئەوەتان بۆ بکەین کە ئاو بە فیڕۆ نەدەن، چونکە ئاو سەرچاوەی ژیانە. ئاو ئاوەدانیان گوتووە، ئێمەی کوردەواری دەڵێن ئاو ئاوەدانی، هەر شوێنێک ئاوی لێ نەبی ژیانی لێ نییە، خراپە، دەی بەجێی بێلی بڕۆی، چونکە ئاو بۆ خواردنەوە دەکرێت، بۆ کشتوکاڵ بەکاردێتن، بۆ خۆشوشتن و هەموو شتێک، پاککردنەوە هەموو شتێک بە ئاو دەکرێت. خوای گەورە لە قورئانش فەرموویتی وجعلنا من الماء كل شيء حي، هەموو شتێکمان زیندوو بە زیندوو هێشتەوە، زیندوومان کردەوە بە ئاو. واتە ئاو زۆر گرینگە بۆ ژیان. جا بۆیە پێویستە ئاو بە فیڕۆ نەدرێ، سەرف نەکرێ. زۆر جارە من دیومە لەگەر ڕێزم بۆ هەموو ئافرەتێک هاتووە کۆڵان بشووە، جارێ ئەو سۆندەکەی ناتێ دەرێ لەگەر جیرانەکەی ئەو ڕاوەستایە نیو سەعات قسان دەکەن بەیەکەوە، باسی دوێنێ و پێرێ و ئەوە بۆ ئەو ئاوەش ئاوە بەلاش دەڕواتن. ئەوە نەکەن ئێوە. ئەگەر دیتیشتان بڵێ بە دایکتان بڵێن یان بە خوشکتان بڵێن یان بە جیران بڵێ ئەو ئاوەی بگرەوە، ئاوەکە بە فیڕۆ مەدە، ئەوە بەلاش قسە بکە، قەیناکە سەردان بکە، بدادەنیشن لەبەر دەرگەوە، بەڵام ئاوەکە بۆ بڕوا بە بەلاش، خوا قبوڵ ناکا. ئەو ئاوە جوانە، ئەو ئاوە خاوێنە، ئاوی خواردنەوەیە. یاخود هەندێک کەسەیە ئۆتۆمبێلەکەی دێنیتە بەر دەرکەی بشۆ لە دوو سەعاتان ئەوە بەشوو، بە کاکە ویژدانت هەبی، ئەتۆ ئەو ئاوە جوانەی بۆ بە فیڕۆ دەدەی؟ شوشتیتی جوان جوان خاوێن، وەڵای با ئەو جارە دیسان پێدانێتەوە. کاکە خۆت و وەکو خۆمان دەڵێن غەسلی سەیاراتت نییە، بۆ ئاو بە فیڕۆ بدرێ؟ خوا قبوڵ ناکا، خوا لێت قبوڵ ناکا. ئەوجا بۆیە پێم خۆشە ئاگادار بن ئەو جۆرە شتانە لە ئێوە ڕوونەدا. یاخود هەندێک هەیە ماڵ ناو ماڵ دەشۆن، یان مافور کەلوپەلی ماڵەوە دەشواتن لەو لەبەر دەرگا لە ئەوێ ئەو ئاوەی لەسەر دادنێ دەڕوا. کوا کاکە ئاخر بۆ خاتری خوا ئەوە بۆ خواردن کرایە، بۆ شوشتنی مافور نەکرایە بەو دەرەجەش. ئێوە لە بەیانیەوە حەتا وەکینێ ئێوارێ مافوری پێ دەشۆن، خوا قبوڵ ناکا. خەڵکی تر هەیە جیرانتان بێ ئاوە. دوای ئاو دەست و چاو، هەموومان بەیانە هەڵدەستین دەست و چاومان دەشۆین، دەم و ددانمان دەشۆین، خۆمان پێ دەشۆین. ئەو ئاوە نەبی هەر گوڕوو دەبین. ئاو چەند گرینگە بۆ ژیان. ئەو جارەش دەیڵێمەوە ئاو سەرچاوەی ژیانە. خۆمان پێ خاوێن دەکەینەوە، چێشت لێنان، چێشت لێنانمان بە ئاوە، خواردنە، ئەدی ئەو ئاوە خواردنەوەیە. ئەجا بە تایبەتی ئێستاش ئەوە دەبینن کە دەور و پشتمان، چونکە ئەمە زۆربەی ئاوەکانی کوردستان لە وڵاتانی دەور و بەرمان بۆمان دێتن، ئەوە دەستیان کردووە بە بەنداو دروستکردن، ئەوە بە دۆڵێکدا ئەو ئاوە دێتن، ئەوە بەنداوی لێ دروست دەکەن، لێمان دەگرنەوە، لێمان قەتع دەکەن، بۆمان نایە. جا دەبێ ئێمە خۆمان ئێمە پارێزگاری لە ئاوەی بکەین. ئەوان پێیان خۆش نییە هەندێکی ئاومان هەبێ قومە ئاوێک بخۆینەوە. دەبێ ئێمەش وڵاتەکەی خۆمان خۆش بوێ، ئاو سەرچاوەی ژیانمان کە ژیانمانە خۆشمان بوێ، بە بەلاش بە فیڕۆی نەدەین، پارێزگاری لێ بکەین، خەڵک کە دیمان ئاو ئاوا بێن پێی بڵێ. قەینێ با توڕەش بێ، ئێستا من زۆر شت هەیە پێم گوتوێ دەبینم دەرم کاکە ئەو شتە غەڵەتە، لەوانەیە پێی ناخۆش بی، بەڵام ئەو با پێی ناخۆش بی، من قسەکەی پێ دەڵێم. ئامۆژگاریەکەی دەکەم دەڵێم کاکە ئەو شتەی تو باش نیە مەیکە ئەوجا پێی ناخۆشە دەیکا بە قسەم ناکا کەیفی خۆیەتی بەڵام ئێوە ئێوەش وابن یەکێک دەبینین ئاو بە فیڕۆدا پێی بڵێ بڵێ ئەوە بە فیڕۆدانی ئاوە ئەگەر گۆتی دە تۆ چ حەقت هەیە با بڕۆ با بڵێ توڕە مەبە بەڵام تۆ پێی بڵێ ئەوە واجبە لەسەرت پێی بڵێ بڵێ ئاو سەرچاوەی ژیانە بە فیڕۆی مەدە. ئێستا تێگەیشتن ئاو چەند گرینگە؟ ئه هیوادارم ئێوە ئاو بە فیڕۆ نەدەن. مناڵە ئازیزەکان، خۆشەویستان، ئێوەش گەورە دەبن وەکو ئێمەتان لێ دێ، ئەوکاتە دەڵێن دەڵێن مام عەوڵا ئەو قسەیەی بۆ کردین کە ئاو چەند گرینگە لە ژیان. ئەو دەمە بە بیرتان دێتەوە. هیوادارم هیوادارم. لە بیری نەکەن بە فیڕۆدانی ئاو. ئێمە چوست و چالاکین، پێشەنگین و بێباکین. ئێمە چوست و چالاکین، پێشەنگین و بێباکین. چرا دادەگرسێنین. Hello everyone, hello everyone. Come on enjoy us, come on enjoy us. Hello everyone, hello everyone. Come on enjoy us, come on enjoy us. Clever School is opening, come on enjoy us. Clever School is opening, come on enjoy us. We will learn together in the Clever School. We will learn together. Just believe yourself, just believe yourself. You can do it. Just believe yourself, you can do it. Just believe, believe yourself, believe yourself. مناڵە خۆشەویستەکان، قوتابیە ئازیزەکان، وڵاتی ئێمە زۆربەی ئێمە ئیعتیماد دەکەینە سەر باران، باران دەبارێتن گەنم و جۆ دەکەن، لەبەر ئەوەی ئاوەکەمان بەشی ئەوەندە ناکە کە هەمووی بە ئاودێر بکەن، بیکەینە ئاودانێکی تەواو بکەین. زۆربەی کە گەنم و جۆ دەچێنین لەسەر باران باران ئیعتیماد دەکەین. باران نەباری زۆر ساڵی وا وشکە ساڵ بووە ئەو هەموو گەنم و جۆیە دەچێندرێ هەمووی دەفۆتێ هیچی نابتێ. ئەوجا بۆیە ئێمە مناڵ بووین ئەو ساڵی کە ئەگەر باران نەبارەبا نەباریبا یاخود باران دوا کەوتبا نەباریبا ئەوکەی زۆر جار ئەمن نەنکەکەم دێ کورە دەبڕۆ منداڵینە بڕۆن بووکە بە بارانەکی بکەن ئەمە دەڵێن یاخود لە هەولێر دەیان گۆت کۆسەبەبی ئەمە لە کۆیە بەیان دەگۆ شەمولە دەبڕۆن شەمولەکی بکەن هەندێک دوعای بکەن بە ماڵاندا بسوڕێنەوە بەلکەم خوا بارانی دەبارێنی ئەوجا ئەمە چمان دەکرد ئێکەکی ئەوهامان دروست دەکرد. ئەوە بوو کە بە بارانێک یاخود شەمولەتمان دروست دەکرد، ئەو هەموو منداڵە هەمووی کۆ دەبووینەوە لە دوویەک دەچووینە بەر دەمی ماڵەکی لە ماڵەکە چمان دەگوت دەمانگۆ خوایە باران ببارێ لە لادێ و لە شارێ خوایە باران ببارێ لە لادێ و لە شارێ لە سبەینێ تا ئێوارێ و بەلێزمە بێتە خوارێ لە سبەینێ تا ئێوارێ و بەلێزمە بێتە خوارێ بووکە بە بارانێ ئاوی بن دەخڵانێ بووکە بە بارانێ ئاوی بن دەخڵانێ سەعاتی جارانێ و لە دێرین زەمانێ سەعاتی جارانێ و لە دێرین زەمانێ ئەوجا. ئەو کابانی ماڵێ یاخود ئافرەتەکە دەهاتە دەرێ یەک جامە ئاوی گەورەی دەینا ئەمە ئەوکە ئاوا لۆڕە بەسەر شەموولەکەیدا دەکرد بەسەر بووکە بارانەکەیدا دەکرد جا هەندە جارە جاری وابوو مستە مێوژەکیشی دەداینێ یان دە گوێزی دەداینێ یاخود خورمای دەداینێ دەگو ها منداڵ ناوەش بۆ خۆی بکەن ئەوە ئەمە دوعامان دەکرد خوایە باران ببارێ ئەوە یاخود مەسەن ئەوەمان دەکرد. بووکە چوویتە سەر کەپرێ لێ دەدا دەف و تەپڵێ بووکە چوویتە سەر کەپرێ لێ دەدا دەف و تەپڵێ لە کاسیش ناکە شەرمێ و لە دێرین زەمانێ لە کاسیش ناکە شەرمێ و لە دێرین زەمانێ شەموولە مێوژی دەوێ مێوژی عەمبارانی دەوێ شەموولە مێوژی دەوێ مێوژی عەمبارانی دەوێ شەکری لە شارانی دەوێ و دیاری منداڵانی دەوێ شەکری لە شارانی دەوێ دیاری منداڵانی دەوێ. ئەوجا ئەوە هەمووی بەیەکەوە دەمانگوت وەنیە؟ ئێستا بەداخەوە ئێوە مناڵ شتی واتان نەدیوە. بەڵام خۆ لە تەلەفزیۆنەوە کەی من هەیە دەبێ ببین فێر بن تەماشا بکەن. ئێستا تێگەیشتن کە بووکە بە بارانێ چیە؟ شەمولە چیە؟ بۆچی ئەوە دروست دەکرێ؟ بۆ ئەوەی دوعا دەکەین لە خوای گەورە کە باران ئەو ساڵی باران دوا بکەوێ بارانمان بۆ بباری بەڵام ئەوەش زۆر گرینگە من زۆر جار کە هەموو جارێ تاقیمان دەکردەوە کە ئەو مناڵ ئەو شەمولەیان دەکرد یاخود ئەو بووکە بە بارانیان دەکرد و بە کۆڵاناندا دەسوڕانەوە باوەڕ بکەن هەموو جارێ خوا بارانی دەباراند بۆ ئەمن دەمگۆ چونکە مناڵ زۆر بێگوناحە هیچ ڕق و کینەکی لە دڵدا نییە ئەو دوعا دەکا لە بۆ خوای گەورە خوای گەورەش وەڵامی دەداوە بارانی دەباران ئەوجا زۆر گرنگە بۆیە دوعای ئێوە دائیم قبوڵە. دوعای مناڵ خوا لێی وەردەگری قەبوڵی دەکا بۆیە دەمان خوایە باران ببارێ خوای گەورە بارانی دەباران. ئه مناڵە ئازیزەکان ئێستا بۆتان ڕوون بۆوە کە بووکە بە بارانێ چییە بۆچی دروست دەکرێ؟ بۆ ئەوەی خوای گەورە باران ببارێنی. ئەوجا مناڵە ئازیزەکان هەر بەو بۆنەیەوەش ئەمن میوەم بۆ هیناون ئەمڕۆکە. خۆخم بۆ هێناون خۆخ ئەو خۆخە جوانە وەکو پێم گوت جاری پێشت گوتم هەموو شتێک دەبێت جوان جوان بشورێتەوە ئەوجا بخورێ بە ئاو جوان جوان شوراوەتەوە ئەوە خاوێن کراوەتەوە بخورێ نەکەن لە خۆتانەوە دائیمەن دەبین باوکتان میوەی کڕێینە یەکسەر دەستێ لە ناو کیسەکەی بخۆ نەکەن ئەوەی ها. شتێکی کارێکی باش نییە کارێکی خراپە چونکە هەموو ئەو بە دەرمان گوتمان دەڕشێندرێ ئەو دەرمانە لەوانە سەر ئەو میوەیە مابی کە ئێوە دەیخۆن دوا تووشی خوانەخواستە نەخۆشیتان دەکات تووشی ژەهراوی دەبن کارێکی باش نییە قەت بێ شوشتنەوە بێ شوشتنەوە میوە و سەوزە نەخۆن تێگەیشتن فەرموو. فەرموو بابە فەرموو عافێتتان بی بخۆن. بخۆن بخۆن عافێتتان بی با لە خوارەوە پێدا بێمەوە لە خوارەوە. بخۆن بابە دەی ئافەرین ئافەرین وەرگرە وەرگرە ناو هەریگرە بۆ دوایە ئەی ناکە شەرت نییە ئێستا بخۆیت دوایە بیخۆ ئێمە وانەکەمان تەواو بوو دەتوانن بیخۆن یان دوایە بیخۆن ئەو قلەش بۆ مام عەوڵا مایتەوە ئەو قلە ئەو دانەیە ئە. ئەوجا مناڵە ئازیزەکان ئێمە وانەکەمان تەواو بوو بەخواتان دەسپێرین فەرموو دەتوانن بڕۆن.